سلاو رز بو ایوه بینرانی برزی برنامه اسکره هیوه دارم حالتان باش به و آماده بن بو دیتنی برنامه او رو اما من آوات فروخی خوشحالم که بخدمت و برزان گشتومت و برنامه که دی کلمه زمو برنامه کان اسکره پیشکشی ایوه تکم هیوه دارم که ایوش بتوانن تا آخری برنامه کمان بینو لنظر و پیشنیاری خودتان با شماره تلفون و با ایمیل خوار و صفحه تلویزیون اما اگه دار بکنه هر وقت ایو خوشویستان دزانن کمتر لا بیست روز با روزی جهانی کارگر یا 11 اردیبهشت من ما و هر وقت خوشتان دزانن کارگران بر روزانه بر علی او وضعیت خرابه اقتصادی که استال ایران مشاهدین و بر حال بخاطر یوی که روزانه بتوانن نانی روزانه اندر بینن همیشه توشی مجبورن که تیکوشام کن مجبورن که مبارزه کن مجبورن که بوی که نانی روزانه هم به دست بینن بر حال استا امزوری کنده بینین که استا لزندان دانه و لجر شرایطی که سخت دا جیان بستر دبن هر بوی ما برنامه آروش من اختصاص داو بر روژی جهانی کرکار و سبارت با موضوع اقصده کین و آرو دعوت من کردو لا نسان نو دینیان لا ازای هیئت اجرایی کمیته کردستانی حزب کمونیست کارگری که خوشویستان دیناسنو لبرنامه کانی دیکی اسکرا دا و برنامه کانی دیکی کانال جدید دا دیتو تانو و هر وها اشنای خلقی کردستان و دا گل چهره اشنا هن نسان نو دینیان هیوادارم که است ارتباط من دا گل ایو وصل بو بخیر بین بو برنامه اسکرا سلام عزا کمل خمد ایو و بینرانی خوشویست و هر و هور جمیل فرزان نسان نو دینیان بو پرسیاری اول لیو بنظر ایو ارزیابی اگر بتان هیو لو طول او یک ساله اعتراضاتی کرکارم بکن ارزیابی ایو چونا سالی 93 سالی که زور مهم بو به نظری من به نسبتی سالهای پیشو سالی 92 یا 91 با دلیل موجی اعتراضی و مطالباتی ناو کارگران زور بربلاو بو این حالا جنبشی کارگری و کارگران لمراکزی مختلفی کار و تولیدی و مطالباتی که کاملا روشن و کاملا شفاف و لمقابل دولت و کارفرماکان و اداره وزارتی کار و هر جه که مطالباتی اوان مربوط بو مطرحیان کرد و پرچمی مطالباتی کاملا روشنه که هم بو لسالی 93 در نتیجه ام سالا کرگه بلای سالی طرح کردنی مطالباتی کارگران به طیبت حول و حوشی افزایشی دستمزد و زیاد کردنی حقوق و مزایا بو و لعین حالا ام شاهدین که لیرانا زوربه مراکزی کار و تولیدی حقوقی کارگران به تأخیر رو پرداخته ده لزور مراکزی کارگری ام شاهد بوین که حتی 3 مانگ تا 9 مانگش حقوق و مزایای کارگرانیان پرداخت نکردوه یکی تلو مطالباته که لسال 93 زور برجسته بو که تلاش و اعتراض و اعتصاب و مبارزه که زور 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 وسع کرا بو او که او حقوقانه و پرداخت نکرا و او مزایا او بسا سنوات حقوقی مندال اوانی والا دستمزدی کارگران و حقوقی کارگران به بیت پرداخت نکرا و که اعتصابی بکرا مبارزه بکرا و عرصه کی تر ل اعتراضاتی سال 93 به طور واقعی مبارزه کارگران بوه لشکل کی زور زور وسیعه علیه بیکارسازی و اخراج و ناردنوی کارگران لمحلی کارا بو مالکانیان مخت کارگران علیب قطعا منظورم کارگری جنو پیاوه و لعرسه بیکاریا قطعا مردم شاهدن که هجومی بیکارسازی بو سرجنان زورتریش بوه بنسبتی پیاوه در نتیجه دگرین و سروی پرسیاره که دیگه که دمه دگل و مطرحی بکم به نظر یه معنا و مفهومی روژ جهانی کارگر بو کسی که لیران دا جی و کسی که لولاتانی اروپایی امریکایی دا جی چون آیا جدایا معنا و مفهومی هر یکش دا یک شتیا مشترکه ویش روژ جهانی کارگر جهان شموله یعنی وقت اعلام کره اولی ماه مهه 11 اردیبهشت لیرانا
بە مانگی دەسا میلادی شروعی مانگی مەهە دە نەتیجە ئەمە شتێکی جەهانیە و مارشێکی جەهانیە کە لە قەدیم و نەدیم و وجودی بووە کارگەران و زەحمەتکێشان لە تەواوی کشوەرهای دنیا لەم ڕۆژە مارشیان بەرگزار کردووە، جەشنیان گرتووە لە مەحەلی کارە لە ناو خانەوادەکانیانە، سروودیان خوێندووە، شیرینیان بڵاو کردووەسەوە. ئەم ڕۆژە دوو جەنبێ بوو، ئەم ڕۆژی ئێعتراز بە کەیفەرخاستی کارگەران لە سەتحی سەراسەری و دنیا بەرابەر بە سەرمایەداری و نظامی ئیستیسمار و کاری مزدی، و لەئەن حاڵە ڕۆژی کیش بووە کارگەران توانوویانە تەحتێڵی بکەن لە دەور یەک جەم بن بە بۆنەی ئەم ڕۆژە کە ڕۆژی خۆیانەوە، ڕۆژی کاریگەرە، سرود بخوێنن، مارش بەرگوزار بکەن. و سنەتەن تا ئیسەوە هاتووە لە زۆربەی زۆری شارەکانە لە مەحەلێکا جەمە بنەوە، ڕاهپەیمایی و مارشی کاریگەران بەرگوزارە بێ لە مەحەلێکا جەمە بنەوە، میتینگ و سخنرانی ئەکەن و ئەمە شکلێکی یەکسانە. بەڵام ئەمە لە کشوەرگەری مختلفە، بەتایبەت لە کشوەرگەری ئیستبداد زەدە وەکو ئێرانە متەفاوتە، یا لە کشوەرگەرێکی ترا کە ئێمە شاهدین هەموو ساڵێ لە تورکیا، لە ئەمریکای جنوبیە، لە زۆربەی کشوەرەکانە، ئیتالیا، ئیسپانیا. ئەم ڕۆژە تەبدیل بە ڕۆژی ئێعترازێکی خیابانی و لە زۆر موردیشا تەبدیل بە زەدوخۆرد لە بینی پۆلیس و تەزاوەرکونەندەکانە. لە ئێرانە کاملاً متەفاوتە. لە ئێرانە قبل از 57 تا هشتا قیامی 57 نەکرابوو، بالاخره ڕۆژی جهانی کارگەر پەدیدەیەکی ئاشنا و سەراسەری لە سەتحی جنبشی کارگەری و تودەی میلیۆنی کارگەرانە مەترەح نەبوو. دوای 57 وەختێک لە مەراکزی سەنعەتیە و ئێعترازاتی کارگەری ئەوجی گرت و توانیان نەقشی خۆیان، ئیبرازی وجودی تەبەقاتی خۆیان لە بەسەر قیامە و بەسەر ئێعترازاتە تەثبیت کەن. یواش یواش ڕۆژی جهانی کارگەریش بووە پەدیدەیەکی ئاشنا لە ئەوایلەوە بەرگوزارە بوو، بە مرور کە دەستی کەسیفی نظامی جمهوری ئیسلامی بەسەر جامعە زۆرتر باز بوو و ئەعمالی فشارێکی زۆرتری کرد و حاکمیەتی ڕەشی بەرقەرار کرد. ئەم ڕۆژەشە قەدەغەن بوو و زۆربەی زۆر ڕۆژگەر کاریگەران لە مەحافلی خۆیانە، لە مەراکزی کارە، لە ڕۆژگەری ئەوەڵی ماهەمەیە ئەم ڕۆژیانە گرتووە. ئەساسن لە کشوەرگەری ئیستبداد زەدە ڕۆژی جهانی کارگەر بۆە نازە کە لە باقی کشوەرگەری دنیا ئەلەنیە، بازە، مارشەگرن، لە ئێران و ئەم نەوعە کشوەرانە غێرەقانونیەوە بەری پێگرن. و بە تۆری واقعی ڕۆژی جهانی کارگەر ڕۆژی کەیفەرخاستی تەبەقاتی و مطالباتی ڕۆشنی کارگەرانە بەرابەر بە بورژوازی، بە دەوڵەت و بە سەرمایەداری. و لەم ڕۆژە کارگەران دەرفەتێک پەیاکەن ئەساسی ترین و سەرەکی ترین مطالباتی خۆیان کە لە طولی یەک ساڵی گوزەشتە لەگەڵ یا دەرگیر بووگن جەمبەندی بکەن، و ئەمە بە جامعە وەکو مطالبه و کەیفەرخاستی خۆیان لە شکلی قەتنامە، یا لە شکلی سخنرانیە، یا لە شکلی ترانە و سروودە بەم شێوە ئیعلامیەکەن و ئەفکاری عمومی جامعە متوجێ مطالبات و ئەوزای تەبەقەی کارگەرە. بەڵێ نسان دنیان هەر وەکو ئێوە باستان کرد، بەرحاڵ جمهوری ئیسلامی نە تەنیا هیچ استقبالێک لە ڕۆژی جەهانی کارگەر ناکە، بەڵکو ئێوە باستان کرد سایدەکا پێشی پێ بگرێت بەر لەوە ئەحزار و بازداشتی فعالینی کرێکاری دەست پێدەکە کو ساڵانی ڕابردوو کە وای کردو بارحاڵ. بەڵام لە بەرابەر ئەو تەعەرروزەی جمهوری ئیسلامی کە سایدەکات بیکات بەر لەوەی کاتە ڕۆژی جەهانی کرێکار بێت، خودی فعالینی کرێکاری وەزیفەیان چییە و بەگشتی کرێکاران دەبێت چی بکەن لە بەرابەر ئەو تەعەرروزەی کە جمهوری ئیسلامی دەیکات، بەتایبەتی وەختێک ئێمە دەبینین کە نزیک دەبینەوە بۆ ڕۆژی جەهانی کرێکار و 11ی ئەردیبهێشت؟ ڕۆژی جەهانی کارگەر لە شارەکانی کوردستانە پەدیدەیەکی زۆر ئاشنایە، سنەتێکی زۆر دیرینەی هەیە. زیاتر لە 30 ساڵە کارگەران و فعالینی کارگەری لە ڕۆژی جهانی ژنە کاریگەرە هەروەها لە ڕۆژی جهانی ژنە مەراسم بەرگوزارەکەن. پەدیدەیەکە کە بۆ فرەیەک ئەخشاری مختلفی جامعە لە کارگەر و تا بورژواتە تەبەقاتی تر، کارگەر منظور معلم و پەرستار و دانشجو و محەسڵ و ئەم تەیپ ملیۆنیەسە کە بە لە قەبەڵی کاری مزیە زندگیان تامینە بێت کاملاً ئاشنایە. مەراسمگەرێکی زۆر باشکوو لە شارەکانی کوردستانە بەرگوزار بووە، و ئەمەش هەر
لگروی اواب و کفعالینی کارگری و کو جواب کی روشن به سوال که او اوسه کفعالینی کارگری لپیش و نقشه ان رجان و خویان دسا آماده کرد و نوعی کارو نوعی برگزاری مراسمی اولی ما همه هیان لمجمع عمومی لدیدارکان و بویان موردی بحث و بررسی قرار داوه و کاریان بو کردوه و لعین حالا لمقابلی ام جبه و ام آمادگی و ام شناخت تودهیه که مردم لسر اولی ما همه و روش جهانی کارگر هیانه دولت و ارگان های امنیتی جمهوری اسلامی لشارکانی کردستانا لمقابل یعنی صف بندیان کردوا شرایطی که امنیتیان با وجود هاوردوا تسیان کردوا وکی و اشارتان پیکرد به دستگیری و اذیت و آزاری فعالینی کارگری هر امرو خبر من پیگش که آرام و فوادی زندی دو فعالی کارگری لشاری سنا دستگیر بون حمله ام پیان کدو لمالی دایی که انا من یعنی دستگیر کدو بردو یعنی باشه ای که جیگه که نامشخص یعنی نظامی صادقی چند روز دامو بردستگیر کرا و هر عیسی بهنامی ابراهیم زاده جعفر عظیم زاده جمیل محمدی محمدی جراحی شاروخی زمانی رسول بوداقی عبدالرزاق قنبری کورش بخشنده و دهان پرتر لفعالین کارگری هن لزندانه کانا در نتیجه ام دو جبهه مرتبا لم روشگره در زورت لمقابل یک آویسن لأساس جمهوری اسلامی اتوانه تعداد فعالی کارگری به زوری اسلحه نیروی امنیتی و زندان و دستگاه قضایی دستگیر که ولی لایکی تر و نتوانه عقب نشینی که بسا سکوت به جامعه تحمل که و همو سال ام شاید بوی که مراسم های اولی ماه می روز جهانی کارگر لمحافلی مختلفه لشارکانه لگلگشتکانه لمراکزی کارا برگزار بوه و پدیده که روز جهانی کارگر 11 اردیبهشت واقع روزی که جشن و سرود و شادی لشارکانی کردستان سیاستی دستگیری و اذیت و آزاری جمهوری اسلامی به نظری من اگر فعالی کارگری اگر وکو بهنام ابراهیم زاده که جرمی فقط او بود لحقوق کودک و کارگران دفاعی کرد و نگاه تیره سالهای خاطر زندان لایکی تو لمقابلی او جامعه سکوتی نکرد و برابر با سیاستگره و ساو و موجه که زور گسترده انسانی لدفاع لفعالین کارگریش همیشه لجریانه بود. بله اول باش اولی قصه کان و اشاره تان کرد که بخشی کی وسیکه برحال بخشی کی جنان که برحال جمهوری اسلامی سعید کات که خان نشینی هم که و برحال موقعیتی کار کردنی ان لبسین و بیان گارنتو بو آشپز خانه کان و علی رغم او که حتی کار دکن مزدیان کم تره و دست مزدیان لکره کارانی دیگه کم تره وظیفه او بخشه چونه چون ده توانه خوی بنوینی تو چون ده توانه که خواست و مطالباتی خوی لو روژه ده زیادتر بردسته بکاته و مطرحی بکا به نظر من دوسته کار ابی جنان به تایبه لأولی ما همه یا برجسته بکن به درست ایو هم سوالتان مطرح یکی که واسه که مطالباتی جنان و مرتبن لروژ جهانی جنان یا لمراکزی کار مطرح بوا برجسته به لقتنا مکانا دو من حضوری که کاملا گسترده هم بید برچاو بید حضوری جنان لرس مکانو جشن و هر کاری و ببونه رو جهانی کارگر و لشارکانا اکرگی و لعین حالا او مطالباته و مربوط به رفاه و امنیت و معیشت و منزلت جامعه به توستی جنان زورتر مطرح بکرگید و مسئله که مهمه چون لیران وقت اخراج و بکارسازی که زور دست بیکا زورترین فشار ها بسر جنان و بکارسازی ها خارج لوه که مسئله تحمیل حجاب اجباری یا حقوقی جنان نیوی پیاوانه و کل او ماجرانه که ایسا وقت نیه لیره اشاره پیبکین ستنه که مضاعف و دولاینه تری برابر به جنان جمهوری اسلامی اعمال کردوه به نظمن روش جهانی کاریگر روشه که جنان توانن به شرکتی گسترده خویان لخیابانکانه به قدمکانیان به دستکانیان به حضوریان نشان بند که جامعه ایران ام سیاستی ضد جنی جمهوری اسلامی قبول نکا و جنان یکی
عرسەگەری انقلابی ئایندە و پیشبەرەندەی انقلابی ئایندەی ئێرانن و هەر نوع اخراج و بێکارسازی کە لە مۆردی ژنان و ئەمالە بێ محکومە و من فکرەکەمەوە نەخشی ژنان و شرکەتیان لە مەراسمەکانی ئەوەڵی ماهەمەیە بە عنوانی سوخەنران بە عنوانی تەزاهورات بە عنوانی ئێعتراز بە شکلی گۆستەردە ئەهمیەتێکی زۆر مهمی هەیە. بە نظری ئێوە فعالین ئەرسەکانی دیکە وەکو جنبشی دانیشتووی یا وەکو ئەو معلیمانە کە ئەو ماوەی ئاخیر ئەمە شاهدی ئێعترازاتێکی وەسیعی معلیمان لە ئێران بووین کە واقعەن جمهوری ئیسلامی بە لەرزە داهێنا. بە نظری ئێوە ئەوان دەتوانن چ نەقشێکیان هەبێت؟ ساڵی 93 بە ئێعترازاتی زۆر گستەردە و رادیکالی معلمین تەواو بوو. ئیسفەند مانگ ئەواخری بەهمەن و ئیسفەند مانگ پڕ بوو لە ئێعتساب و ئێعترازاتێکی گستەردە لە زیاتر لە 55 شاری ئێرانە و بەتایبەت لە شارەکانی کوردستانە. زۆر رادیکال، زۆر ڕۆشن مطالباتی خۆیان بۆ مەعیشەت و مەنزەلەت بۆ حقوقی مناسب و ڕفاهی خانەوادە مەطرح کرد. قەتعەن ڕۆژی جەهانی کارگەر ڕۆژێکە کە معلمانە توانن مجەددەن ئەم هاوپەیمانیە لەگەڵ کولی ئەخشاری زەحمەتکێش و مۆزدبگیری جامعە بەتایبەت کارگەران، پەرستاران، معلمان، دانیشتوان و جەوانانی بێکار و کارگەرانی بێکار یەکێ بکەن، متحدانە لە ڕۆژی جەهانی کارگەرە زاهر بن. هەر ئەو مطالباتە بەتایبەت مەعیشەت و مەنزەلەت و حقوقی مناسب و ڕفاه و وێسانن بەرابەر بەم نەوعە دەستمۆزدە کە تەسویبیان کردووە کە شتێکی زیاتر لە 700,000 تمەنە بێسن، ئەمە ئەتوانێت ئەم ئێعترازە لە ڕۆژی جەهانی کارگەرە وەسیعتر و گستەردەتر و تودەییتری بکە، بلەخرە پۆتانسیەل و ئامادەگی ئەم نەوعە گردە هەماییە و حەمایەتی معلمان لە ڕۆژی جەهانی کارگەران لە مطالباتی مشتەرەکیان زۆر مهمە، چون بە تۆری واقعی مطالباتەکە کاملاً مشتەرەکە. جامعەی ئێران لە فەقرێکی بێوێنە خەریکە بەسەرە بە تەوەرم و گرانی و حقوقی پێنج بەرابەر ژێر خەتی فەقر وجودی هەیە لە مۆردی معلمان و هەروایە لە مۆردی کارگەران و هەروایە. دەر نەتیجە ڕۆژی جەهانی کارگەر 11 ئوردیبێشت ئەتوانێت ڕۆژێکی زۆر مهم بۆ کەیفەرخواستی زیاتر لە 60 میلیۆن لە شارەکانی کوردستانە دەها و سەدها هەزار نەفەر لە کارگەران، معلمین و جەوانان بێت لە مقابڵی جامعە و ئەم پەرچەوی مطالباتیە بەرزکەنەوە بە ڕەونەق، بە قودرەتی ئیجتماعیە و بۆ نازە بە قودرەتن کە ئێعتساباتێکی زۆر مهم لە ئیسفەند مانگەوە هەر ئاییسە ئیمڕۆ کە لە زۆربەی شارەکانە ئێعتسابات و ئێعترازاتی معلمان ها لە جەریانە لە بوشهر بگرە تا مناطقی کوردستان و تاران و مناطقێکی تر ئێعتساباتێکی گستەردە هەیە، بە مەعنایە کە پۆتانسیێل و قودرەتێکی زۆر مناسب و ئێعترازی بەرابەر بە نظامی جمهوری ئیسلامی و سیاسەتی ڕیاسەتکشی ئیقتسادی بۆ حقوقی مناسب بۆ مطالبەی مەعیشەت و مەنزەلەت وجودی هەیە. بە نەزەر من ئەوەڵی ماهەمەی معلمین، پەرستاران، جەوانان، کارگەرانی بێکار و کلی جامعەی کارگەری ئەتوانن نەخشێکی مهمیان بێت، بەو دەلیلە کە لە ساڵی 93 وەک شروعی بەرنامەکەی شارتان پێکرد ساڵێ بوو کە چێهرەیەکی متەفاوتتری بوو بە نسبەت ساڵهای پێش و ئێعترازاتێکی گستەردە بۆ مەعیشەت، بۆ حقوقی مناسب و بۆ ڕفاه وجودی بوو. ڕۆژی جەهانی کارگەر ئەتوانێت کل ئەمانە جەمە بکا و تەبدیلی بکا بە مارشێکی قودرەتمەندی کارگەران و معلمان و کلی ئەخشاری مۆزدبگیری جامعە بەرابەر بە دەوڵەت و کارفەرما و ئەو کەسگەرە کە ئیستیسمار قەبەڵی ئیستیسماری کارگەران و جامعە زندگیەکەن. دە نەتیجە من فکرەکەمەوە ڕۆژی جەهانی کارگەر بۆ ئەم ئەخشارە ڕۆژێکی مهمە و فەراخان ئێمە ئەوەسە کە معلمین لە شرایەتێکا کە هان لە دەورەی ئێعتساب و ئێعترازاتە بۆ ئەم بتوانن حەمایەتێکی تودەییتر لە خۆیان و لە جامعە بگرن فعالانە لە مەراسمەکانی ڕۆژی جەهانی کارگەرە شرکت بکەن، فەراخان ببن جوز و فەراخان دەهەندەهای مارش و ڕێژە و مەراسمهای ڕۆژی جەهانی کارگەر بن و تەلاش بکەن لە هەر مەدرسێ، لە هەر سالۆنێک کە توانن ئەم تەجمعاتە لەم ڕۆژە بەوجود بێرن و مطالباتی مشتەرەکی جامعەی کارگەری و معلمین لەم ڕۆژە کاملاً
برجسته مطرح کن فرصتی کی مناسبه موقعیتی کی مناسبه که ام اتحاد و هم بستگی لناو کارگران و معلمین در روز جهانی کارگلا در روز 11 اردیبهشت برگزار بید. بله نسان و دینان اول اولی قصه کانشتان دا باستان لوی کرکا برحال هم مانده زاین که استا تعداد کی وسته لکرکاران لزندان دانا و شرایط اقتصادی بو خانواده کان ست سندان سختر بوتا و بخاطر یو که برحال سرپرستی مالین و کسی که برحال خانواده تأمین دا کرستا لزندانا پیامی ایو چیه بو خلق چون دا توانن او خانوادانا با تایبتی و اشارتان به تعداد کرکسانه که وکو بهنام ابراهیم زاده که ما وضعیتی خانواده که دزنین و من دالکه که استان خوشی سرطانی هیا و برحال پیوستی به درمان هیا همو اوان شرایطیان الان سختر بوتا انتظار ایو لخلق چیه پیام تان چیه چون دا توان او خانوادانا لباوشی خویان بگرن بوی که برحال او سختیه که استا لسرشانیانا کم تربیتا و من از این اولی ماه می امسال 11 اردیبهشت دو خصوصیتی زور مهمیه. خصوصیت اول که میشاره پیکر که بتواند کلی اقشار جامعه معلمین و کارگران و پرستاران و جوانان دوری خواهد جمع که با مطالبات مشترکیان ولی این حالت دومین مسئله مهم لروژ جهانی کارگران آزادی و تلاش و اعتراض با او که هر چی زودتر فعالینی کارگری بتایبت بهنام ابراهیم زاده آزاد بکرین و اما آزمونه که زور مهمه روژ جهانی کارگره لقطنامه کانه لسخنرانی کانه لایجادی پوشش که زور وسیعی تودهیه لحمایت خانواده بهنام ابراهیم زاده و باقی فعالینی کارگری که هن لزندانه کانه بتایبت کیسی ابراهیم بهنام ابراهیم زاده کیسی که زور جداگانه منداله که نخوشه وضعیتی که معیشتی نامناسبی هست دوری لباوکی لشرایطی ام نخوشیه خطرناکات صد چندان خطرناکتری کردوه در نتیجه من فکره کم و روژ جهانی کارگره به تبدیل به یکی لو روژ مهمانه لتاریخی جنبشی طبقاتی و سیاسی ایران که کارگران لکردستانه به تبدیل هولیانده که فعالینی کارگری و بهنام ابراهیم زاده به هر شویک به تجمع به تحسن به ایجادی پوششی که زور و حمایتی لم کارگرانه به تبدیل بهنام ابراهیم زاده آزاد بکرین و عمل تاریخی جنبشی طبقاتی و سیاسی کارگران ثبت و بارها کارگران فعالین کارگری جامعه جامعه نویسندگان الیتگری مختلفی روشن فکری لجامعه ایران و لخارج کشور کمپین من خسر و دفاع من کرد و آزادی بهنام ابراهیم زاده و باقی فعالین کارگری به نظر من اولی ماهمه او نقطه او روژه که به نتیجه بگنم فعالین کارگری کاری که آگاهگرانه و دروس و حسابی بو آزادی بهنام ابراهیم زاده در شکلی قطنامه، در شکلی توماره، در شکلی اواله که لجه که بتوانن تحسن یا اعتراضی که زور وسیعی خیابانی لجه که سازمان بدن و دنگی خویان و دنگی به گویشکی تواوی دنیا بگیرن که البته مرتبن مردمی جامعه و کسانه که لرگای میدیا اجتماعی و اخباری کارگری و جنبشی کارگری و سیاسی لیران تعقیب کن مرتب هر روز لگل کمپین بو آزادی فعالینی کارگری ها روبرون و کلی اپوزیسیون و مخالفین جمهوری اسلامی لسر همه خریکن کار کن ولی خودی مراسم و روژی اولی ما همه نقشه که مهمی توانوی بو آزادی فعالینی کارگری بله زور سپاس نسان نو دینیان لوی که لبرنامه او رو ایمه دا بشداری تان کر بدا خواه وقتی برنامه که من تواب دو بیلیره زور سپاس تان دکین منیش ده اول هاور جمیل فرزان زور تشکر کنم روزی که خوشتان بو آرزو سپاس بو ایوه بالا بینرانی برز و توی جیمه بو لگل نسان نو دینیان و هر وکوی خوشویستان ده زان نسان لآخری قصه کانی ده تأکیدی کرده و برحال ایمه ده بی لو روز دا دنگی کرکارانی زندانی برز کینو و تایبتی خوشمان به خانواده کانیان به خانواده کانیان که استا لشرایط کی سخت دا بسر دبن و اما لبیر نتی که اوکری کارانا بخاطر اول لزندان کدان هی جیان کی انسانی بو خویان و خانواده یان بو همو کسانی دورو بریان دروس کن و تنها جرمیان فقط اوی کدان هی جیان کی انسانیان هبه
و ئێمە دەتوانین بە اعتراض و مبارزە مانجودا لەوەی کە خاست و مطالباتمان مطرح دەکەین. ئەسلی ترین خاست و مطالباتمان ئازادی کرێکارانی زیندانی بێت و جمهوری اسلامی پاشەکشەی پێ بکەین کە ناتوانێت کە ئەو جورە هەر جورێک کە بۆ خۆی بیهەوێت ڕەفتار دەگەڵ و کرێکارانە بکە بەرحاڵیە کەسانێک کە دایان هەوێت ژیانێکی ئینسانیان هەبێت. زۆر سپاس لەوەی کە دانیشتن و بەرنامەی ئێمەتان ئەو ڕۆدیت. هیوادارم که اوش بتوانن نظر و پیشنیاری خودتان سباره به برنامه که و تویجه که به شماره تلفون و به ایمیل خواره و صفحه تلویزیون در گاله مطرح بکن. حتما خبر و باستی دورو بری خودتان بگینن با یکی من بتوانین بینرانی اسکرا تیوی در زریانی و باستی خبری دورو بری اونین. زور سپاس و تا برنامه دهاتو هیوادارم که هر شاد بن.